هەرکەس ئەبینی هەوڵی خۆیەتی، بۆ گیرفانی خۆی چلوچۆیەتی. ئەم نەڕە و نەڕە و ئەم سەرە و سەرە، ماری قەدرۆزنەی نیشتیمانپەروەرە. ئەگەر هەر مەلێ هەنجیر خۆیە بوو، هەنجیر بە کاڵی ئەبڕایەوە زوو. ئەوانەی کەوا سەرکەوتن تەواو، بە فیداکاری لاوان هاتنە ناو. ناوی شووتیەکە ئەکەن بە سندان، توێکڵی ئەهاونە بەر پێی لاوەکان. دڕک لە پاڵووی ئێستری تووڕەنێ، سوارەکەی بگلێ ئەویش پێ بکەنێ. لیسی کوێرییە کەوتۆتە ناومان، هەروا ئەکەوێ لە سەروو چاومان. بۆ هەموو کارێک غایە پێویستە، پیاوی بێ مەسلەک هەر نەنگەویستە. ئەوی ئەخوێنێ و ئەیهێنێتە کار، ئەلەکتریکە بۆ ڕووناکی شار. هەندێکی واش هەن چراوە کوژێنن، کەڵەکی میری سوور ئەڕووخێنن. ئەوانە ئەبێ ئەشچێڵ بکرێن یا لە ناوگەلا دوورەوە خرێن.